نەری تیشکیویل لە هەر جێگایەکەن سڵاووی ئەمەتان پێشکەش بێت لەگەڵمان من بۆ هەواڵەکانی ئەمڕۆ سەراش سەرێر کۆچی دوایی پێشمەرگەیەکی دیرینی هەزبی دموکرات لە نۆروێژ. کۆچی دوایی باوکی شەهیدکی ڕێگای ڕزگاری کوردستان. عاد ئەلجبێر ڕێگەناادێن هووسەکانداست بە سەرەمەنددا بگرن قالیباف ئاشکراکردنی گەندەڵەکانی شارەداری ترانی بەکردەوەی دوژمنانی ڕژیم لە قەڵەمدا ئێستاش درێژەی هەواڵەکان کاگگەەفور غەفاری، کادررو و پێشمەرگەی دێروون و ئەندندا هەزبی دموکراتی کوردستانی ئێران لە وڵاتی نۆروێژ ماڵاوایی لە ژیان کرد کاکغەفور غەفاری کادر و پێژمەگەی درین و ئەندای خیزبی دموکراتی کوردستانانی ئێران لە وڵاتی نروێژ ماڵاوایی لە ژیان کرد بە پێی هەواڵی گەیشت و بە ماڵپەڕی کوردستان میدا ڕۆژی چوارشەمما ڕێکەوتی دەی خمانانی 1950 هەتاوی کاگەفوری غەفاری بەهۆی نەخۆشی شێ پ لە تەمەنی 15 ساڵی دا کۆچی دوایی کرد. نابرااو ساڵی تەودوی هەتاوی لە دایک بوو و تا قۆناغی دوناوەندی لە گوندی نروێ و شاری 90 درێژەی بە خوێندنداوە کاغەفور دوای ئاشکاربوونی خەباتی هزبی دموکرات لە دوای شۆڕەشی گەلانی ئێران لە ساڵی 6 هەتاوی و دەستپێکردنەوەی خەباتی سیاسی و تەگداری وەکلاوێکی گوندی نروێ لە ڕێزی لاوادا لە سازمانی جەوانانی ئەو کاتە دەستیدایە خەبات و دواتر لە ڕیزەکانی پێژمرگەکانی هێزی شاهۆدا سازمانرا. هاوکات لەگەڵ خەبات لە یەکێتی لاوادا بە پێیوییستی ئەو سەردەمە دەستیددایە خەباتی چەکداری کاغەفور ساڵی 1950 هەتاوی لە تەمەنی شازە ساڵیدا بە فەرمی وەک پێژمرگەیەکی لاو لە خزمت حیزبەکەیدا ئامادەبوو بۆ جێبەجێکردنی هەموو فەرمانێک و هەردەم گیان لە سەردەست بوو نااباو هەروەها لە شەڕی جادەی پیرانشار سەردەشدا بەشدار بوو و مەمورەتی خۆی بەجێگەیاند و هەروەها لە ناوچەکانی داڵهو ڕۆش بەردەوام لە بەرەبرردنی مەموریەتی خیزبیدا بوو تاغەفور لە زۆربەی یەکە چەگدارییەکاندا چەوەکتیمی تەشکیلاتی و چەوەک تیمی نظامی بەشدار بوو بۆیە لە ساڵی 1970 لە ناوچە بریندار بوو وە بەهۆی برینداریەوە ماوەیەک بنێنی ژە نابرااو پلی تشکیلاتیەکانی یەک لە دوای یەک بڕیو ساڵی 1960 هەتاوی وەک ئەندای کومیتەی شارستانی هەوران و دواتر لە کاتی پێنانی مەڵبندی سێدا بۆ سێ جار لە کۆفرانسەکاندا وەک ئەندای مەڵبەند هەڵبژێررا چەندین خزم و کەسوووکاری کاغەف و شیدی حیزبی دموکراتن و نابرااو ساڵی 1970 هەتاوی زێدی خۆی بەجێ هشت و سەر ئەنجام پاشماوەیەک لە وڵاتی نروێژ گییساییە و بەداخەوە بەهۆی نەخۆشی ماڵاوایی لە ژیان کرد. هزبی دموکراتی کوردوسانی ئێران پرسە و سەرخۆشی خۆی لە بنەماڵە و خزم و کەسوووکاری نابرااو دەکات و خۆی بە شەریکی خەمیان دەزانێت مامات عەلیپور باوکی شعید حوسێن هەلیپور ناسترااو بە شید و ماڵاوایی لە ژیان کرد بەپی هەواڵی گەیشتوو بە ماڵپەڕی کوردستان میرییا ڕۆژی پێەمە ڕێکەوتی یازدەی خەرمانانی ١3925 هەتاوی معمواد علیپور کڕی محەممەد سەلیم ناسرااو بە مرادی گرددەسوور خەڵکی گوندی گرددە سوور، سەر بەشاری پیرانشار و دانیشتوی ئێستی شاری شنۆ لە تەمەین ١ ساڵیدا لە نەخۆشخانەی شاری شنۆ بەهۆی نەخۆشی کۆچی دوایی کرد. مامواد کەسایەتێککی ناسراوی ناوچەی پیرانشار و شنۆ بووە نابرااو پەیوەندی بە حیزبی دموکراتەوە هەبوو لەگەڵ تێکخۆشەرانی ساڵانی بە تایبات شەید سلێمان معوعینی و شەیدمراد شیرژ پەیوەندیەکی نزیکی هەبووە دوای سەرکەوتنی شۆڕشی گەلانی ئێران بوو بە پێشمرگی حزبی دموکرات و لەگەڵ کوڕەکەی بە ناوی حسەین علیپور ناسرا و بە حەسۆ تا ساڵی١۶ هەتاوی وەکوو پێشمرگان لەگەڵ حیزبی دموکرات مایەوە و بەرپرسارەتی وەرگرت شید حسۆ پێشمرگەیەکی ئازا بوو پل نظامیەکانی وەکوو سەرپەر و سەردەستە و جێگری لکو دواییم بەرپرسارەتی خۆشی وەکوو جێگری هێزی سامڕند وەرگرت نابرااو ساڵی 1970 هەتاوی لا پیلانێکی ترۆریستی ڕژیممی ئێراندا لانجامی تەقینەوەیەکدا لەگەڵ شەهیددان مەلارەسوول گردی و جەلیل ماماڵی شەهید بوون تەرمی مامواد لە نێو ئاپۆڕای خەڵکی ناوچەکەدا بە خاکس پێردرا هزبی دموکراتی کوردستانی ئێران پرسە و سەرخۆشی خۆی لە بنەماڵە و خزم و کەسوووکاری نابرااو دەکات و خۆی بە شەریکی خەمیان دەزانێت عاد لە جۆبێر وەزیری کاروباری دەرەوەی عربستانی سعودی لە لێدوانێکدا لە شاری پایتەختی چین ڕژیمی ئێرانی باوا تۆمەت بار کرد کە بەردەوام درێژە بە هەوڵەکانی خۆی لەمەەرنااردن و قاچی چەکوچۆل بۆ ملیشا بەکرێگیراوەکانی عوسسی بە مەبەستی داگیرکاری و زالبوون بە سەر وڵاتی یەمەدا دەکات و جەختی کردەوە کە ناهێڵین چەکدارانی ووسی دەست بەسەر یمەدا بگرن. دلجووبیر وەزیری کاروباری دەرەوەی عربستانی سعودی لە لێکدووانێکدا لە شاری پەکین پایتەختی چین ڕێژیممی ئێرانی بەوە تۆمەت بار کردکە بەردەوام درێژە بە هەوڵەکانی خۆی لە مەڕنااردن و قاچاخی چەکوچۆل بۆ میلیشیا بەکرێگیراوەکانی حوسی بە مەبەستی داگیرکاری و زڵبوون بەسەر وڵاتی ئەمەدا دەدات و جەختی کردەوە کە ناهێڵن چەکدارانی حوسی دەست بەسەر ئەمەدا بگرن نابرااو وێ ڕای ڕاگەیاندنی ئەوەی کە حکوومەتی عرببستان داکۆچی و پشتیوانی لە حکوومەتتی یاسایی ەمەند دەکات ملیشییا حوسیەکانی ئاگادار کردەوە کە هیچ ڕێگایەک بەدەر لە ملکەچبوون بەرانبەر بە ڕێگەچاری ئاشتی خوازانە لە بەردەمانددا نییە بە گوێرەی هەواڵی ڕۆی تێرز نابرا و ڕایگەیاند بۆ دەستپێکردنەوەی وتێژەکانی ئاشتی هەنووکە تۆپ لە گۆڕپانی چەکدارانی حوسیدایە. ئە الجوبێر کە لە زانکۆی پەکیینگوتاری پێشکەتەکرد ئەوەشی وە بیرهێنایەوە کە ڕێژیمی ئێران با مەبەستی زڵبوونی حوسیەکان بەسەر یمەدا چەکوچوڵیان بەقاچاغی بۆ دەنرێت و هەنووکەش لە هەوڵەکانی خۆی بۆناردنی چەکوچۆڵ و تەقەمەنی بۆ وڵاتانی بەحرین عەرستانی سعودی و کووەیت بەردەوامە پاش بڵاوبوونەوەی گەندەڵەکانی شارەداری تاران محممەد باقر قالیباف لە نامەیەکدا بۆ دادستانی گشتی ئێران دشکردەوەی پێشاندا. بڵاوونەوەی گەندڵیەکانی شارەداری تاران محەممەد باخر قاڵی بااف لە نامەیەکدا بۆ داستانی گشتی تاران دەشکردەوەی پیشاندا شارەداری تاران ڕێکەوتی دەی خەرمانان لە نامەیەکدا بۆ محەممەد جافار منتزەری وتوویەتی، وردەکاریە بڵاوبووەکان زەین و بیری خەڵک تێک دەدات و خەوشدارییان دەکات. ەوەی کە کراوە کاری دوژمنانی کۆماری ئیسلامیە دەبێ لە بەرانبەر ئەو ڕاگەەنانی کە ئەم بەڵگانەیان بڵاو کردوتەوە هەڵوێسی جددی بگیرێتەبەر ڕۆژنامەی شەرق ڕێکەوتی شەشی خەرمانان ڕاپۆرتێکی لەسەر بنەمای نامەیەکی دەستگای چاوەدێری و بازڕەسی گشتی ئێران بۆ شارەداری تاران بڵاو کردەوە کە تێدا باس لە زنجیرەیەکی نوێ لە گەندەڵی حکوومەتیەکان لە نێو شارەداری تاران کرابوو. لەم نامەیەدا دەستگای ئاماژە بۆ کراو باسی لەو مڵکانە کردووە کە لە ژێر دەسەڵاتی شارەداری تاراندا بوون بەڵام بەبێ هیچجیاسایەك بە بڕیاری ڕاستەوخۆی بەرپرسی شارەداری تاران بە بەرپرسان و ئەندامانی شوای شاری تاران و هەندێک لە نوێنەرانی مەجلێس پرۆشراوە نرخی ئەم مڵکانە زۆرتر لە٢ میلیار تمەن هەڵ سەنگێنراوە ئەم مڵکانە لە ناوچە باکووریەکانی شاری تاران وەک ئاجوودانیە و دەربند هەڵکەوتووە محەممەد باقر قاڵی بااف بەرپرسی شارەداری تاران بە دوای بڵاوبوونەوەی ئەم هەواڵە هەڵێستی گرتو و ڕایگەیان دووە کە ئەم زەویانە لە ڕاستای دابینکردنی ماڵ بۆ بەرپرسانی شارەداری بووە ناوە بەناوە پەروەندەیەکی نوێ لە گەندەڵیە سیستماتیکەکانی کۆماری ئیسلامی دەخرێتە ڕوو کە ئەمە ئەو پەڕین نادوەستی و شەپرزەی کاروباری ئیداری ئەم ڕێژیما پیشان دەدات بەرەەزان هەواڵەکانمان پێشکەشکردن درێژێ هەواڵەکان لەگەڵ هاوکارم. بینارو و بی سر این دن باش جنوان دا نوچه هم بالیکاری ها هفت کاران گشته که نوچه این رو همه پیشکش بکن نی دست بکه سر نوچه ترم سروک اداره برقی یا شهرستان ها سرباز و سیستان و بلوچستان دالقان دی ها تا دیتن اسرائیل و 20 میلیون دلاری و که غرامت و بده ترکیه لوچه گهانی ها فرمی یا رژیم ایران شرم کرد که باسل لپلی ها پاسپورت ها ایرانی بکه نهاجی برفراهیان و چیان ترمی سروک اداره برقی یا شهرستان ها سرباز یا سیستان و بلوچستان دالقان دیهات دیتن تی گوتن کناوری کسا که چالاک بود به تایبتی دواره کاروبارن خاندکاری و آواکرنا پرتو خانه و هر سال چلاکی مذهبی و حتی سیاسی در جی دست هبو. ای رو سر سبحه ترم داروکیری ای آمر ستوان سروک اداره یا الکتریک یا شارستان و سرباز سر به پارزگه ها سیستان و بلیچستانی ده مالاوی بخواد حاطیه دیتن. لگوران و چگهانیان نابری کسک چالاک بیه. او دست آواکرنا جواتن خاندکاری و آواکرنا برای بریا پرتوخانیان چالاکی مذهبی و سیاسی ده هبیه و وکی یک جه جوانین هری چالاک هاتیه ناس کرن. نابری دوان چند سالن داوی ده ده دا, دا اداره یا الکتریک ده کار دا و دوان داویانه ده دا بوی از سروک اداره یا برق یا شهرستان و سرباز سرب به ها سیستان و بلیچستانی. پزشکی دادوری راگهان دیگو وان هندک زانیاری به دست ایخستنه در حق وی بویری دا. مالباتا ناو بریجی او بویره و ایک بویره که به گمان به نه. یک جه حوال دو بری دوی در حقی در راگهان دیگه آمر کس نبو دست به خاکوژیه بکه. و ترم ویژی ده دمکی ده هاتیه دیتن که دریه مالا دا خواد داخسته بود. دولت اسرائیل و 20 میلیون دلاری و که غرامت بده ترکیه سرکمار ترکیه پیشنیا را دانا 20 میلیون دلاری و که غرامت عالی حکومت اسرائیل و پسند کرد او دبال دمه که زوده او غرامه به ولات ترکیه بتدان اسرائیل و 20 میلیون دلاری و که غرامت و بده مالبات گورین گمیا مرمره لگورن و چگه سر ترکیه پیشنیا را دانا بیست ملیونی جعالی حکومت اسرائیل و اریکر. ده همان دمیده جی که آلیکاریان ده نوبر ترکیه و ژاپن و ترکیه دگل ونزو الائی ها حتا امزا کرن. ترکیه و زانیاری پیویس لدر حق شوه دانا وی پرایی به مالبات قربانیان جره دیپلوماتیک و ویبده اسرائیلی. لی اسرائیل جی جده ما امزا کرنا وی کرنه و بو هیا 25 بیست و 20 روشان میلیون دولاری بده ترکیه. اسرائیل نکاره که بریاری لسر شوه و دانا پرایی به مالباتن گوریان بده لی تنه دبا آگه دار در روژا سویه که گلانا ده هزار و ده اسرائیل ایرش سر ناوک دریایی یا هلگر آلیکارین مروف دوستانه بو کرتی غزه کرد. وی دمی شاستد و شیست شش چلاکین و هر سال سی و ولاتان و حاتبون دوی گمیده بون. دوی ارشده نه کس هاتن کشتن. هر سال شیست چلاکین مروان و ده اسرائیلی جی دوی ارشده به گرانی بریندار بون. نوچگهانی فرمی یا رجبا ایرانی شرم کرد که باس لپلیا پاسپورت ایرانی بکه. نوچه گیهانی فرمی ایران ایرنا در راپورت که در بازج پلیا پلی ها پاسپورتان لگورای گرنگی وانکر لیج آست و پلیا پاسپورت ایرانی لخاره شرم کرکو باسه که باسه بکه در پلا بندی ها نوان هنلی و پارتنرز ده که باس لی پلی پاسپورتان ده ایران در پلیا ها و دو نهی جه دگره و ولاتا که لوازه دوار پاسپورت ده پلی هنلی و پارتنرز به آلیکاری یک ها و گوهاسن ها اسمانی که زیادترین زانیاری درباره پاسپورتان دهیت حیات آماده کردند. حتبار پاسپورت والاتکی ولاتکی وکی پیوانک جبه نرخوانده آستا آس تا حتبار نام نتوئی یا همولاتین خواهد نوا ولاتین دندت تی حس به وی صدمه جی دولت جیهان حول ددن که حتبار پاسپورت خواهد ببن آستا تا هر هم همولاتین آلمانی به پاسپورت کد در دست خود احنا، در کار سردان 177 ولاتان جکوما 218 ولاتان جهانه بکن و سویدی جه در کار سردان 176 ولاتان بکن کد در پلایا دویمده جهدگرن. در پلایا سیه در جه پلیا سی جی ولاتان وکر بریتانیا، فرانسا، ایتالیا، اسپانیا و فنلاند جهدگرن که در کار 175 ولاتان بکن به بیور گرتن آمریکا، هلند، دانمارک و بلژیک در آستا چاری دا جه دیگرن که هموالاتین وی دکارن سردان سادو و ولاتان بکن استرالیا و ژاپن و سنگاپور در پلیا پینجی جهده جه ولاتین وکی کانادا، ایرلند، کریا باشور، لگزانبورگ، نرویش، پرتغال و سوئیس سویس هموالاتین وان دکارن سردان سادو هفته و دو ولاتان بکنو به بی ویزا و در پلیا ششی دا جه و یونان و نیوزلند و مالت در پلیا خاری جهده جه دیگرن. ولاتین افغانی به پاسپورت و ولات انخواد نده کارن 25 ولاتان بکن به بی ویزا او یک بی از صده ما ویکو ده پلیا هری خوری جه بگره به بی آوائی ولاتین وکی افغانستان، سومالی، سوریه، لیبی، اریتره، اتیوپی، سودان، کوزووس، سودان و باشور، یمن، بنگلادش، بروندی، کرایا باکور و میانمار ده آستا هری خور جه دگرن جنابان دا نوچن بالی کاری و هفتکاران مگشته که نوچان ای رو پیشکش کردن، هر شاد بن.